کیمبرلی تایلر یەکەم کچی بەڕەگەز بەریتانیا کە چووەتە ناو ڕیزەکانی یەکینەکانی پەرستنیژنان لە سووریا و لە شەڕی دژبەداعشدا شانبەشانی شەڕڤانانی یەپەشە دەجەنگێ. کیمبرلی تایلر تەمەنی 27 ساڵە، خەڵکی شاری بلاکبێرنی بەریتانیایە و پێشتر خوێندکاری بەشی ماتماتیک بووە. لە ئازاری ساڵی 2016 چووەتە سووریا و باوتەی خۆی چووەتە بەرەکانی پێشەوەی جەنگی دژبەداعش. بەڵام دواتر بۆ سوودوەرگرتن لە زمانەکەی براوەتە ناوەندی ڕاگەیاندنی یەکینەکانی پاراستنی ژنان. من لە بەرەکانی پێشەوە بووم، بەڵام پاش ماوەیەک زانیم کە دەتوانم بە شێوەیەکی باشتر بەشداری لە شۆڕشدا بکەم. بەهۆی ئەوەی کە زمانی من ئینگلیزی و لێرە شکەم، کەس هەیە بە ئینگلیزی قسە بکەن، بەتایبەت ئەوانەی کە لە ئایدۆلۆژیا و شۆڕش ناگەن و تەنها لە ڕووی پراکتیکیەوە شۆڕشیان بینیوە، بۆیە داوام لێکرا کە بچمە ناوەندی ڕاگەیاندنی یەپەژە. کیمبرلی تایلر رەخنە لە کۆمەڵگای ئەوروپی و ئەمریکی دەگرێت و دەڵێ ئەوان ئەزموونی کاری شۆڕشگێڕی و ئەزموونی گۆڕینی کۆمەڵگایان کەمە. کۆمەڵگەکانی بەریتانیا، ئەوروپا و ئەمریکا دەرکەوتووە کە هاوشێوەن. ئێمە چەندین کێشەمان هەیە لەگەڵ سیستمی سەرمایەداری. ئەمە شتێکە کە پێویستە فێری ببین لە خۆراوە. ئێمە بەڕادەیەکی کەم ئەزموونی کاری شۆڕشگێڕیمان هەیە، بەڕادەیەکی کەمیش ئەزموونی گۆڕینی کۆمەڵگامان هەیە. دایک و باوکی کیمبرلی تایلر کە ئێستا لە بەریتانیا دەژین، لە لێدوانێکیاندا بۆ ئاژانسی سکای نیوزی بەریتانی ئاماژەیان بەوە کردووە بە تەواوەتی پشتیوانی لە بڕیاری کچەکەیان دەکەن کە چووەتە ڕیزی ئەوانەی کە شەڕی دژبەداعش دەکەن، بەڵام نایشارنەوە کە بەردەوام لە خەمی سەلامەتی گیانی کچەکەیان دان.